یەکێک لەو گرفتە سەرەکیانەی کە لە بواری هاتوچۆدا لە قەزای شارەزور بەدی دەکرێت و تا ئێستا بە چارەسەر نەکراوی ماوەتەوە. کەمی هێمای هاتوچۆی لە بەشێک لە شەقامەکان و شوێنە گشتیەکانی ناوچەکە هاوکات لە ڕێگای سەرەکی ناحیەی وەرماوە بۆ قەزای دەربەندی خاند. هێمای هاتوچۆی پێویست بۆ ئەو شەقامەدا نەنراوە. چەندین هێمای هاتوچۆی تریش لەو ڕێگەیەدا شێوێنراون. جگە لەوە لە ڕێگاکانی دەرەوەی قەزای شارەزووردا هێمای هاتوچۆی بۆنی کامێرای تۆمارکردنی خێرای ئۆتۆمبیل بۆ ئەو ڕێگانەدا نەنراوە. لە هەمان کاتدا کامێرای تۆمارکردنی خێرای ئۆتۆمبیلیش لەو ڕێگانەدا دەنرێن و سەرپێچی بۆ ئۆتۆمبیلانە تۆمار دەکرێت کە خێرایی بەرز دەکەنەوە بەو ڕێگەدا تێپەڕ دەبن. بۆ نمونە ئەم شەقامە بەرۆزەڕایانی کۆنەڕوا هێمای لێ نییە دیاریکردنی خێرایی شۆفێرکە ئێمە ئابین هێواشیەکاتەوە بە مەرجێک ئەمە ناو سنجەبوونی چڕە شەست ئەڕوا شەستەکەی ئەو شەز نییە ئێمە بینێکا بە شەست هێواشیەکاتەوە پێویستی بە هێمە هەیە ئێرە. بە بڕوای شۆفێران و کارمەندانی هاتوچۆ ئەو هێمایانەی کە بۆ ڕێخستنی هاتوچۆ لە شەقامەکانی شارەزووردا دانراون لە ئاستی پێویستدانیە و پێویستە هەنگاوی زیاتر بنرێن لە دانانی هێمای هاتوچۆی ئاگادارکردنەوەی کامێرای چاودێری و چەندین هێمای تر لە شەقام و شوێنە گشتیەکانی ناوچەکە. هێمای هاتوچۆ جگە لە ڕێخستنی هاتوچۆی ئۆتۆمبیل هۆکارێکە بۆ کەمبوونەوەی ڕووداوی هاتوچۆ. وەک شۆفێران و کارمەندانی پۆلیسی هاتوچۆ لە قەزای شارەزوور ئاماژەی بۆ دەکەن کەمی هێمای هاتوچۆ لە شەقام و شوێنە گشتیەکانی ناوچەکە وەتە گرفت و ئاستەنگ لە بەردەم ڕێخستنی هاتوچۆی ئۆتۆمبیل. ئاکۆ ئەمین، کەناڵی کورسات، قەزای شارەزوور.